کات بەرەبەیانە و ڕۆژ 5,000 و ساڵ 1990 بە ڕۆژمێری ئازادی شوێن ڕانی خرۆشاوە پامێک لەسەرکردایەتی یەکێتیەوە شاری پڕ کردووە لە هیوا ئومێد کوچە بە کوچەی شار دەگەڕێ و لەگەڵ خۆری ئەو ڕۆژەدا سەرەتای قۆناغێکی نوێ پڕشنگیدا ئێرە شاری یەکەم زەنگی ڕاپەڕینە ئێرە شاری یەکەم تەقەی ڕزگاریە هەواڵانی خرۆشا و لە بەردەم مزگەوتی ناجیخان یەکەم گورزی کەمەشکێنیان وەشاند شەید عەلی نەبی و هەواڵەکانی ئاڵای بەرەنگاریان هەڵکرد و ئەو شەقامەیان لە خوێنی داگیرکەرانی کوردستاندا سوور کرد ڕۆژێکی جیاواز هاوڵاتیان خرۆشان لە بڵندگۆی مزگەوتی گەورەی ڕانیەوە دەنگێک بەڕاستە شەقامی ڕانیەدا جاڕی قۆناغێکی نوێیدا شار پڕ بوو لە جەماوەری یاخی لەستەم شەقامەکان یەک پارچە بوونە کڵپەی ڕق بەرامبەر درڕندەی بەعس پێشمەرگەکانی یەکێتی باوەشیان بە دەواازەی ڕاپەڕیندا کرد ئومێدی هەمووان گەیشتە ناو شار یەک یەک دامەزراوەکانی ڕژێم دەستیان بەسەرداگیرا لەم تۆمارە مێژوویەدا یەکێتی نیشتیمانی کوردستان ئەندازیارە و ڕانیەش دەواازەی ئازادی کوردستانە ڕانیە تاجی یەکەم ساتی ڕاپەڕینی لەسەرنا شکۆی بەعسشکا گەورەترین بارەگای سەربازی ڕژێم لە بەردەم ئیرادەی پۆڵاینی هاوڵاتیاندا لەرزی مەشغەڵانی ڕاپەڕین لە ڕانیەوە ڕێگای ڕۆشنی شارەکانی تری گرتەوە پەیتا پەیتا ئاگری تووڕێی خەڵک زیاتر بوو هەنگاو کوردستان پاکرایەوە کەرکووکی شاری شیرینیش ڕزگار کرا ئێستا ڕانیە خاکی زیوینی دامێنی کێوەڕەش شاری ئاوە سازگارەکەی قولە و سەرای خۆڕاگری و قەڵاتی دێرین شارەکەی منگوڕی و شێواوی شاعیر هەوارە ڕەنگینەکەی نیشتیمان هەر بە پێوەیە وەک جاران هەر بەهێزە وەک ڕابردوو